سیکۆلاریزم دینە، ناسیۆنالیزم دینە، کەپیتالیزم دینە، دیموکراتیزم دینە، ئەو 25 مەلایەی کە ناویان دەرچووە لە حیزبی عەلمانی بۆ وەزارەتی ئەوقاف ئەوەی نوێژیان لە دوو بکە نوێژی نەکردووە. مەلا ئەبێ بانگەوازی دینی پێغەمبەر بکا. هەرچی پێغەمبەریش هاتوون خوا دینی لێ وەرناگرێت تا کوفر بە تاغوت نەکا ئیمان بە اللە نەیەنێت، فمن یکفر بالطاغوت ویومن باللە، کوفر بە تاغوت بکە ئیمان بە اللە بێنە، یەکەم جار ئەبێ کوفر کەی بەڵگەو دەلیل ترم دەنێ، کێ توانی بەڵگەو دەلیل ترم داتێ یەکەم جار ئەبێ کوفر کەی، لا الە هیچ خوا نیە کوفرە یاخود نا، ئەوجا الا اللە م لێ وەرەگرێ، وەرە مەلا تۆ لەسەر مینبەرا بە خەڵک ئەڵێ چی؟ ئەڵێ چی؟ عەلمانیەت، ڕەئیسی حیزب، ئەو حیزبەی کە تۆی هەڵبژاردوە ئەرێ من عەلمانیم. عەلمانی یەعنی خەڵک free بێ لە هەرچی قانونێکی خوا. خوا هیچ ئەمر بەو ئینسانە نەکا. نەک دین لە دەوڵەت جواز بێتەوە بەڵکو دین لە ژیانی ئینسان جیا بکەنەوە. وەرە مەلا تۆ بە چ دینێک لەسەر چ دینێکی؟ ئەوە دینە، ئەوە مەنهەجی حەیاتە. ئەوە مەنهەجی حەیاتە ئەوڕوپی بۆ خۆی گرتوێتە بەر و لەسەری ئەڕوا بەس مەلا تۆ بەناوی ئیسلام هاتووی دینێکی تریشت پێیە؟ خوای پەروەردگار ئەفەرمێ ومن یبتغ غیر الاسلام چ؟ دینا فلن یقبل منه خەڵکینە نوێژتان لێ قەبوڵ ناکرێت لۆ مەلای نوێژ نەکەی ئاگات لێ بێ لە دوو ئەو مەلای نوێژ مەکە ئەو مەلایە موسڵمانی سەر دینێکی ترە نابێت تۆ موسڵمانی جولەکە بی. هێشتا نزیکترە ئاگات لێ بێ تۆ موسڵمانی جولەکە بی هێشتا نزیکترە چونکە جولەکە ئەهلی کتابن ژنەکانیان بۆ ئێمە حەلالە.